لە دوای 31 ساڵ لە حوکمڕانی دەسەڵاتی کوردی، هێشتا هاوڵاتیان بەدەست کەمی کارەبا و زۆری نرخەوە گرفتارن. مانگی ڕابردوو لە سۆران 12 کاژمێر کارەبای حکومی بە هاوڵاتیان دراوە، لە بەرامبەردا مۆلیدە ئەهلییەکان 9 کاتژمێر کارەباکەی تریان پڕکردۆتەوە و بۆ هەر ئەمپێرێک 12,500 دیناریان لە ماڵان وەرگرتووە، ئەمەش نیگەرانی و ناڕەزایەتی لێکەوتۆتەوە. دا دەبینین حکومەت لەگەڵ دانانی پێوەری زیرەک بۆ ماڵاندا ئەو پێوەرە زیرەکە خۆی لە ئەساسدا دەبوایە بۆ چاکسازی تێداکردنی کەرتی کارەبا بایە لە سنوورەکان لە هەرێمی کوردستان، بەڵام جگە لەوەی چاکسازی تێدا نەکرا، کرێی کارەبای حکومی زیاد کرا و کرێی مۆلیدە ئەهلیەکانیش زیاد کرا. کرێی کارەبا دەبینین لەم مانگەدا 12 بۆ 12 و 500 کرێ هاتەوە بۆ هەر ئەمپێرێکی کارەبا، کە ئەمەش بارگرانیەکی زۆر زۆری لەسەر شانی هاوڵاتیان بەگشتی دروست کردووە. لە ڕاستیدا حکوومەت پێش هاتنی پێوەری زیرەک مژدەی ئەوەی بە هاوڵاتیاندا کە ئەم پێوەرە دۆخی کارەبا لە هەرێم کوردستان باشتر دەکات و بارگرانی قورسایی لەسەر ژیانی هاوڵاتیان دروست ناکات، بەڵام ئێمە دەبینین پاش بەستنی ئەم پێوەرە ئەمە بە پێچەوانەوە دەرچوو، هەم دۆخی کارەبا خراپتر بووە، کاژمێرەکانی پێدانی کارەبای گشتی کەمتر بوونەتەوە و بارگرانیش لەسەر دۆخی هاوڵاتیان دروست کردووە بەپێی ئەو بڕە پارەیە کە مانگانە بۆ هاوڵاتیان دێتەوە. ئەمە جگە لەوەی کە کرێی مۆلیدەکان بە تایبەتی لە سنووری ناوچەی سۆران زیاد لە پێویست دێتەوە و بارگرانیش زیاتر لەسەر هاوڵاتیان دروست کردووە. پێشووتر بەڕێوەبەرایەتی کارەبای سۆران هۆکاری کەمی کارەبای نیشتیمانی بۆ ئەوە دەگەڕاندەوە کە هێڵەکانی گواستنەوەی کارەبای قەزاکە توانایان دیاریکراوە و ناتوانن کارەبای زیاتر بگوازنەوە. ئەگەرچی لە ئێستا ئەم گرفتەش نەماوە و پڕۆژەی تر لە بواری گواستنەوەی کارەبا جێبەجێ کراوە و وێستگەکانی کارەبا فراوان کراون، کەچی کاتژمێرەکانی پێدانی کارەبا زیادی نەکردووە. کاتژمێرەکانی کارەبای نیشتیمانی لە سنووری ئیدارەی سۆران 12 کاتژمێر کارەبای نیشتیمانی هەیە. ئەو 12 کەی بە پێک ئیش پێکردنی مۆلدە ئەهلیەکان پڕەکرێتەوە، لەبەرئەوەی شەوەکان درێژن لە سەعات چاری ئێوارانەوە مۆلدە ئەهلی ئیشەکە تاکو یەکی شەو، بۆیە ڕێژەی ئیشکردنی کاژمێرەکانی مۆلدە ئەهلیەکان ئەم مانگە تا ڕادەیەکی زۆر بە بەراورد لەگە مانگەکان تر زیاتر بوو و نرخی ئەمپێری کارەباش لە 12,000 تاکو 12,500 دینار بوو. ئەگەرچی لە سەرەتای دەستپێکردنی بەستنی پێوەری زیرەک بۆ چارەسەرکردنی کەمی کارەبا باس لەوە دەکرا کاتژمێرەکانی پێدانی کارەبا زیاد دەکەن، بەڵام وەزیری کارەبا لە چەند ڕۆژی ڕابردوو وتی ئەگەر خەڵکێک وا حاڵی بووبێ پێوەری زیرەک کارەبا زیاد دەکات، وا نییە و تەنها بۆ کۆنترۆڵکردنی زیادەڕۆییەکان و هاتنی پسوولەی کارەبایە بۆ ماڵەکان. هەیڤانە پێش کو عەداب چیتە ماڵە ئەڤ پسولە دێ ڤرێکاڤا پیڤەرا تێتە وەرگرتن و تەبع کرن و بۆ هاولاتی چیت. یانی مەبەستە سەرەکی ئەڤەیە بەس هەکە خەلکێک ئوسا تێ بگەهیت کو پیڤەرێ زیرەک دێ کارەبێ بەرهەم بی نەخێر ناوێ وی بخوە پیڤەرێ کارەبێ. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ئیدارەی سۆران.